سڵاوتان لێبێت ئازیزان، هیوادارم هەمووتان باش بن. ئەمڕۆ زنجیرەی تەلەڤیزیۆنی Game of Thrones مان هەیە، پێکەوە لەگەڵ ئەم زنجیرەیە ئاستی زمانی ئینگلیزیمان باشترەکەین. زنجیرەکە ناوبانگێکی زۆری هەیە و ڕەنگە زۆربەشتان حەزتان لێی بێت و زۆربەشتان بینیبێتتان. پێش هەموو شتێک با بزانین Game of Thrones ماناکەی چییە؟ سەرەتا وشەی یەکەم Game هەمووتان ئەزانن کە بە مانای یاری دێت، بەڵام Thrones، Thrones لێرەدا کۆیە، خۆی throne ە، throne واتە تەختی پاشایی، تەختی پاشایی پێی ئەوترێت throne لە زمانی ئینگلیزیە، Thrones واتە تەختە پاشاییەکان، Game of Thrones واتە یاری تەختە پاشایەکان. زۆر باشە، ئێستاش با دەست بکەین بە فێربوونمان لەگەڵ زنجیرەکە. From this time until the end of time. From this time until the end of time. From this time until the end of time. From this time until the end of time واتە لەم کاتەوە هەتا کۆتایی کاتەکە. The end of time واتە کۆتایی کات. End of time کۆتایی کات. From واتە لەو شتەوە. لەو شتەوە. From واتە لەو شتەوە. From this time واتە لەم کاتەوە. لەم کاتەوە. Until Until یان هەر till بە مانای هەتا دێت، تا، هەتا. From this time until the end of time لەم کاتەوە هەتا کۆتایی کاتەکە. We are not part of your realm. We are not part of your realm. We are not part of your realm. Realm واتە مەملەکەت، واتە جیهان، جیهانێکی تر، مەملەکەتێکی تر. مەملەکەت و جیهان ئەگرێتەوە، بەڵام تۆ توانی باشترین وەرگێڕان بۆی دابنێی بۆ مەملەکەت، مەملەکەت، کە ئەویش هەر جیهانە. باشە. We are not part of your realm واتە ئێمە بەشێکی مەملەکەتەکەی ئێوە نین. ئێمە بەشێک نین لە مەملەکەتەکەی ئێوە. لەم کاتەوە هەتا کۆتایی کاتەکە ئێمە بەشێک نین لە مەملەکەتەکەی ئێوە. But a free and independent kingdom of the north. But a free and independent kingdom of the north. دوای ئەوەی کەوا وتی، لەم کاتەوە تا کۆتایی کاتەکە ئێمە بەشێک نین لە مەملەکەتەکەی ئێوە، یەکسەر ئەمەی وت، But a free and independent kingdom of the north. But a free and independent kingdom of the north واتە بەڵام شانشینێکی ئازاد و سەربەخۆی باکوورین. بەڵام شانشینێکی ئازاد و سەربەخۆی باکوورین. North واتە باکوور، Kingdom واتە شانشین، Independent واتە سەربەخۆ، Free واتە ئازاد. He has more spirit than his father, I'll give him that. He has more spirit than his father, I will give him that. دەستەواژەی I will give him that واتە دان بەوەیا ئەنێم. دان بەوەیا ئەنێم I will give him that. دان بەوەیا ئەنێم. جا لێ he has more spirit than his father واتە زیاتر لە باوکی بەغیرەتترە. زیاتر لە باوکی بەغیرەتترە. Spirit واتە بغیرەت. Spirit واتە غیرەت. لێرە بە مانای ڕوحوشتی وا نایە واتە غیرەت. جا بۆیە لێ he has more spirit than his father واتە زیاتر لە باوکی بەغیرەتترە دەبێ دان بەوەیا بنێم. You've perfected the art of tearing up papers. You've perfected the art of tearing up papers. You have perfected the art of tearing up papers واتە تۆ هونەری دڕاندنی وەرەقەکانت چی لێ کردووە perfect ت کردووە نایابت کردووە You have perfected واتە perfect ت کردووە نایابت کردووە چی نایاب کردووە The art of tearing up papers. واتە هونەری دڕاندنی وەرەقەکان Papers واتە وەرەقەکان، کاغەزەکان Tearing واتە دڕاندن Tear، Tearing، دڕاندن Art هونەرە The art of tearing up papers واتە هونەری دڕاندنی کاغەزەکان. We can give him his father's bones back. We can give him his father's bones back. We can give him his father's bones back. We can give him his father's bones back واتە دەتوانین ئێسکەکانی باوکی بۆ بگەڕێنینەوە. We can واتە ئێمە ئەتوانین give him بیدەینەوە. Give him back ها back ەکەی ئەخیر واتە بیگەڕێنینەوە بۆی. Give him his father's bones back واتە ئێسکەکانی باوکی بگەڕێنینەوە. تەبعەن bones واتە ئێسک. خۆی bone ە واتە ئێسک، bones واتە ئێسکەکان. جا لێ ئێمە ئەتوانین ئێسکەکانی باوکی بۆ بگەڕێنینەوە. Bone واتە ئێسک وەکو وتم. At least as a gesture of good faith. At least as a gesture of good faith. At least as a gesture of good faith. At least as a gesture of good faith واتە بەلایەنی کەمەوە وەک ئاماژەیەکی نیاز پاکی، نیەت پاکی، good faith واتە نیاز پاکی، نیەت پاکی. At least پێکەوەیە، بەلایەنی کەمەوە. At least بەیانی بەلایەنی کەمەوە. As a good as a gesture gesture واتە ئاماژە. As a gesture of good faith بەلایەنی کەمەوە وەک ئاماژەیەکی نیازپاکی. You'll give the Starks our reply, cousin. You'll give the Starks our reply, cousin. You'll give the Starks our reply, cousin. You will give the Starks our reply, cousin? Cousin واتە ئامۆزا. ئەلێ تۆ وەڵامەکەمان ئەگەیەنیت بە ستارکەکان یان وەڵامەکەمان ئەدەی بە ستارکەکان ئامۆزا؟ Cousin ئامۆزایە، reply واتە وەڵام، our reply واتە وەڵامەکەمان، Starks ئەوە گروپی ستارکەکانە. You will give ئەیدەیت ئەیدەی ئەو بە شێوەی پرسیار کردوێتی You will give the Starks our reply, cousin؟ وەڵامەکەمان ئەدەیت بە ستارکەکان ئامۆزا؟ I will, Your Grace. I will, Your Grace. I will واتە واکم، واکم، Your Grace واتە گەورەم، Your Grace، گەورەم. بۆ شاژن و پاشاکان بەکارئەهێنرێ، نازناوێکە، هەر بە مانای گەورەم دێ. Did you see my brother when you were the Stark's guest? Did you see my brother when you were the Stark's guest? Did you see my brother واتە براکەمت بینی when you were کاتێک تۆ بوویت چی بوویت when you were the Stark's guest واتە کاتێک میوانی ستارکەکان بوویت guest واتە میوان Starks ئەوە ستارکەکانە were لێرە نووسرا were ئەوە واتە بوویت ڕابردووە خۆتان دەزانن brother برایە see بینینە Did you see my brother when you were the Stark's guest واتە براکەمت بینی کاتێک کەوا تۆ میوانی ستارکەکان بوویت؟ Did you see my brother when you were the Stark's guest? I did. They have not broken his spirit, Your Grace. They have not broken his spirit, Your Grace. Your Grace واتە گەورەم. They have not broken واتە تێکیان نەشکاندووە. چیان تێک نەشکاندووە؟ His spirit. Spirit واتە ورە، غیرەت. کە وەکو وتم They have not broken his spirit. واتە تێکیان نەشکاندووە، ورەیان تێک نەشکاندووە، غیرەتیان تێک نەشکاندووە، ڕۆحیەتیان تێک نەشکاندووە، گەورەم. If you speak with him. If you speak with him، ئەگەر قسەت کرد لەگەڵ ئەو. If you speak with him، ئەگەر قسەت کرد لەگەڵ ئەو. Tell him he has not been forgotten. Tell him he is not been forgotten. Tell him واتە پێی بڵێن، پێی بڵێ، he is not been forgotten واتە لەبیر نەکراوە. پێی بڵێن لەبیر نەکراوە یان پێی بڵێ لەبیر نەکراوە. مەگەر قسەت لەگەڵ ئەو کرد، پێی بڵێ لەبیر نەکراوە. I will, Your Grace. Safe travels, cousin. Safe travels, cousin. Cousin واتە ئامۆزا، نازانم پێشتر وتم یان نا، بەڵام وتومە. Cousin واتە ئامۆزا. Safe travels واتە گەشتێکی سەلامەت یان گەشتی سەلامەت. Safe travels گەشتی سەلامەت ئامۆزا. وابزانم هەواڵەکە ئەبات بۆیان. You have a deft hand with diplomacy. You have a deft hand with diplomacy واتە تۆ دەستێکی لێهاتووت هەیە لە دیبلۆماسیا. مەبەستی لە کاری دیبلۆماسیە ئەلێ دەستێکی لێهاتووت هەیە وە هەر یەکسەر بیزانن deft hand deft hand واتە دەستی لێهاتوو You have a deft hand with diplomacy واتە تۆ دەستی لێهاتووت هەیە دەستێکی لێهاتووت هەیە لە کاری دیبلۆماسیا. خۆشەویستان لێرەدا گەیشتینە کۆتایی ڤیدیۆی ئەمڕۆمان هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووبێت و وە سوودی هەبووبێت بۆتان گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ڵایکی بکەن وە subscribe ی کەناڵەکەشتان لەبیر نەچێ تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.